بۆ ڕێزگرتن لە خەبات و قوربانیدانی پێشمەرگەی کوردستان، یەکەتی تۆپی پێی کوردستان بۆ خولی نایاب ناوی خولی 2016-2017 ناوە خولی نایابی پێشمەرگەی کوردستان. لە یاریگای یانەی وەرزشی شێروانە بە میوانداری یانەی وەرزشی ئارەڕات و هاوکات لە دەستپێکی خولەکەدا بە چەندین سروودی نیشتیمانی و نەتەوەیی و هەروەها چەند خولەکێک ڕاوەستان بۆ گیانی پاکی شەهیدانی کوردستان یاریەکە دەستی پێکرد. لە گێمی یەکەمدا یانەی خاوەنی یاریگا لە ئاستی پێویستدا نەبوو، بەو پێی یانەی خانەخوێی و چاوەڕوانی ئاستێکی جیاوازی لە یانەی میوان لێ دەکرا. ڕاستی من لە ئەدا یاریزانەکان ڕازیم، دەستیان خۆش بێ، یەکەم یاریە یەکەم یاری هەروە بێت، یعنی فەریق مقابل حسابی زۆرت بۆ ئەکات و تەمرینە زۆری کردە و ئەمڕۆ هەموو یەکەم یاریە ئەتوانێت هەموو قوتی بەسەر توا بڕژێنێتەوە. ئەیتر ئەوەیشی کرد ئەوان زۆربەی دیفاعی یاریان کرد. دەخوا بەزێ من ڕازیم لە یاریزانەکانم، ئەوەی من ویستم کردیان، بەڵام ئیتر یاریگە شەروە بێ بە یەکسان، یعنی هەموو یەکەم یاری دەوری دائیمەن یەکسان دروستە بێ، فەریق دەورەی کورسانی سە زۆربەی بگرێت یەکسانە. دەستخۆشیل یاریزانات کەم، پیرۆزبایل یاریزانات کەم و دەستخۆشیل یانە کەلار شێروانەت کەم، دەستخۆشیل تەحکیم و شتات کەم. ڕاستی یاریەکە بخەوێنی بڕێوە بر نسبەت خاڵ و نسبەت یاریە دەرەوەی مەلعەبێ خوبوومە زۆر باش بی، ئەمشیان تعادلکەن دەرەوەی یاریگا خۆی شەڵە بوو یاریە داات و سەرکەوتنێت گرنگ دێت دەست وێنین و سێ خاڵی یاریەکا دێ بدەست وێنین شەڵە. گێمی دووەمی یاریەکە بە هەمان شێوەی گێمی یەکەم خۆی نیشان دەدا بەبێ دروستکردنی مەترسی بۆ سەر هەردوو لە شێروانە و ئارەڕات. ئەم یاریە هێندە پڕتام و چێش نەبوو، بەو پێی یانەی شێروانە لە نێو یاریگای خۆی بەیانەیەکی بەهێز تەماشا دەکرێت. بەڵام لەم یاریەدا نەک یانەی ئارەڕات بەڵکو یانەی شێروانەش ئاستێکی مامناوەندی پێشکەش کرد. یاریکردنی هەردوو یانە وا دەردەکەوت کە تەنها بۆ یەک خاڵ و یاریەکی یەکسان هاتبێتنە یاریگا. لە کاتێکدا هاندەرانی شێروانە بۆ بردنەوەی یانەکەیان و چەشتنی یەکەم سێ خاڵی یاریەکە هاتبوونە یاریگا، بەڵام ئەو خەونەیان نەهاتە دی و یاریەکە بە یەکسانی و بەبێ گۆڵ بۆ هەردوو لە کۆتایی پێهات. سیروان سەعید، کەناڵی ڕێگا، کەلار.